کۆمەڵەی پێشمەرگە دێرینەکان دوایین هۆشداری بە دەسەڵاتدارانی هەرێم دەدات و سەرۆکی کۆمەڵەکە دەڵێت دۆخی ژیانی خەڵک باش نەکەن ناچارین ڕێگەی تر بگرینە بەر. دەشڵێن کاتی ئەوە هاتووە حکومەت تەمێ بکرێت و بەهۆش خۆیدا بێتەوە پێش ئەوەی دۆخەکە لەدەست دەربچێت. لە چ وڵاتێکا دەسەڵاتێک، حکوومەتێک خۆی بە حکوومەتی ئەو خەڵکە بزانێ، ئەوەندە بێباک بێ لە برسیەتی و لە نەبوونی خەڵک نەپرسێتەوە؟ کابرا تاوانی چییە؟ مناڵە بچکۆلەکەی ئەڵێ بابە قەمسەڵەم بۆ بکڕە پارەی نییە، جانتام بۆ بکڕە پارەم پارەی نییە، کچەکەی، کوڕەکەی هەموویان ئەچێتەوە ماڵەوە ژنەکەی ئەڵێ تەگبیرێکمان بکە، خەڵک وای لێ هاتووە وەکوو 91 و 92 بڕوا بێشکەی یان چەرداخی سەر قەبری مردووەکەی ببڕێ ئاسنەکە بڕوا بیفرۆشێ لە دوکانێکا. ئەوە زوڵمە هەموو شتێ لە باریکیا شێ بەڵام زوڵم لە ئەستوریا لێرەوە داوایان لێ ئەکەم بە ویژدانەوە بیر بکەنەوە لەو میللەتە بە ویژدانەوە بیر بکەنەوە لە موچەخۆرانی ئەو وڵاتی خۆمان خۆیان مناڵەکانیان ژیان و گوزەرانیان باشە خۆشیان ناچنەوە ماڵەوە دەسکێ سەڵقی پێ نەبێ دوو نانی گەرمی پێ نەبێ بۆ مناڵەکانیان داوایان لێ ئەکەم ئەمڕۆ کۆبونەوە کەن ویژدانیان بخەنە گەڕ زوو بڕیارێ بەن بەر شێوەیە بێ. پێشمەرگە دێرینەکان دەڵێن، ژیانمان هێندە خۆش نییە تا بەم شێوەیە دابنیشین و ترسیشمان لە مردن نییە و لە زاخۆوە تاوەکو خانەقین پێشمەرگەمان هەیە، ئەمەش پەیامێکی هەڕەشەئامێزە بۆ حکومەت لە ئەگەری بەردەوامیی دۆخی خراپی مووچە. ئێمە وا ئێستا پێتان ئەڵێین، لەڕێی ئێوەشە بۆوان ئەڵێین، ئێمە لە زاخۆوە پێشمەرگەی دێرینمان هەیە تاوەکو کەلار و لەوێشەوە بۆ هەڵەبجە و هەورامان و پێنجوێن دەرخمان هەیە لە کوردستانا. ژیان لای ئێمە ئەوەندە خۆش نییە، مردنیش ئەوەندە ناخۆش نییە. ژیان وەختێ خۆشە کە سەربەرزی بژی میللەتەکە ببینی ژیان و گوزەرانی باشە ئەگینا ئەگەر وا نەبێ مردن گەلێ خۆشترە لەبەرئەوە ئێمە ئینزاری ئەو حکومەتە ئەکەین لە ئایندەیەکی نزیکدا ئەگەر چارەسەری وەزعی بژێوی ژیان و خەڵک گوزەران نەکەن لەسەر تاسەری کوردستان ئەچینە سەر فەرمانگەکانیان بەڵام خۆمان ئەچین لە بەینی خۆمانان هینەکان دانین بۆ ئەوەی ئەو حکومەتە لابەین یان خۆیان چاکەن یا لاببرێن. ماوەی دە ساڵە مووچەخۆرانی هەرێم برسی دەکرێن و مووچەکانیان وەک پێویست پێنادرێت، دەسەڵاتدارانی هەرێمیش لە نێوان چارەسەرکردنی ڕیشەیی کێشەکە و دەستلەکارکێشانەوەدا بێدەنگییان هەڵبژاردووە و تەنانەت پەند لە ڕووخانی دەسەڵاتە دیکتاتۆرەکانی دەوروبەریشیان وەرناگرن. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.